من پێم وایە ئێستا زۆربەی لایەنە سیاسەکانی عێراقی لەگەڵ مانەوەی بەڕێز عادل عەبدولمەدیدان لەبەر ئەوەی قەناعەتیان هەیە و ئەمە حەقیقەتیشە کە ئەو هەموو کەم و کوڕیانە کە خەڵک گلەیلێ هەیە هەمووی تاوانەکەی ناکەوێتە ئەستۆی بەڕێز عادل عەبدولمەدی. من پێم وایە بە شێوەیەکی گشتی بەڵێ لەگەڵ بەڕێز عادل عەبدولمەدی دای ببینێ بۆ ئەوەی کە بەردەوام بێ لە چاکسازیەکان. ئێمە پشتگیری لە چاکسازیەکان و پشتگیری لە بڕیارەکانی بەڕێز عادل عەبدولمەدی دەکەین بە نەمانزانیەوە. من تا ئێستا ئاگادار نیم کە ڕێککەوتنێک کرابێ لەگەڵ بەغدا لەسەر پرسی بودجە و بە دووریشی دەزانم هەفتەی داهاتوو بودجە بێ بە توقعی من بودجە دوا دەکەوێت تاخیر دەبێت لەبەر ئەوەی کێشەکە بەس مەسەلەی پێکهاتە نیە لەگەڵ هەرێمی کوردستان. گفتوگۆکان لە پێش خۆپیشاندانەکان گفتوگۆکان بەردەوام بوون. چەندین جەولەی گفتوگۆ کرا، شاندی هەرێم داهاتە بەغدا، شاندی بەغدا هاتۆتە هەرێم و گفتوگۆکان زۆر بەرەو پێش چوو بوون و گفتوگۆی جددیش بوون بەڕاستی، بەڵام لەبەرەو خۆپیشاندانانە ئەو گفتوگوانە سیستێک تێککەوتووە و ڕاوەستاوە. من پێم وابێ هەتا موچەی فەرمانبەرانی عێراق بدرێ موچەی فەرمانبەرانی هەرێمی کوردستانیش دێ ئەمە شتێکە براوەیە و حتا ئەگەر بودجەی 2020ش نەگاتە پەرلەمان هەر لەسەر ئەساسی بودجەی 2019 هەمان بەش لیسانسەر دەکرێتەوە بۆ هەموو عێراق لەسەر ئەساسیەک لەسەر 2012 مانگ بە مانگ بەشەکە دەدرێتە هەموو شارەکان و لەگەڵ ئەوەشدا دێتە هەرێمی کوردستانیش. ئیلا ئەگەر دۆخێکی وا خوانە خواستە دۆخێکی وا ڕوو بدا کە باڵێن حکوومەت دەمینێ و فەوزا بێ و شەڕێکی ئاوا بێ و کە نەحکوومەت بتوانێت موچە بدا و نەموچە ببینێ ئەو کاتەگەر موچە لە عێراق نەما بۆ ساڵی داهاتوو دکتۆر بڵێن ناگات هەرێمی کوردستانیش بۆ ساڵی داهاتوو ئەگەر بودجەی 2020 هاتوو و ڕێککەوتن لەگەڵ هەرێم کرا ئەو لەسەر ئەساسی ئەو ڕێککەوتنە بودجەکە دیاری دەکرێت.